دووی ڕێبەندان. وەرزی زستانە هەلە بۆ هەڕەتی تۆفانی، وەرزی زستانە هەلە بۆ هەڕەتی تۆفانی، بەفر و وەیشومە دەکا گاڵە لە دەرکوبانی. کەچی لەو بەستەڵەک و تووش و کڕێوە و بایە، کوردەواری چ بەهارێکی بووە میوانی. لەو بەهارەی کە شکاندوویەتی پشتی زستان، گوڵی ئاواتی دەپشکوتن لە ڕێبەندانی. پێشەوا هات و لەگەڵ هێزی گەل و دێموکرات، سەری دانابوو لە ڕێو ناویە بەری دەست گیاونی. نووسەر و شاعیر و لاوانی بەزیبک و زاکوون، شەن و کەویان بوو لە مەیدان و خەلە و خەرمانی. هێزی چەکداوری گەلم ناوی نراو پێشمەرگە، هەڵکراو پەرچەم و بێگانە نەما نیشانی. تۆ بڵێ چێ وەکو پێشمەرگە لە ئەم دنیایە، چەکی پیرۆزی وەها جوانە لە دەست و شانی. لە بۆ پاراستنی ئەو خاک و گەل و ئاڵایەش، کوڕە پێشمەرگە بە خوێن مۆری دەکرد پەیمانی. چەکی تیژی قەڵەم و بیر و تفەنگیان وەک یەک خستەگەڕ سوور و مکوڕ بوون. چەکی تیژی قەڵەم و بیر و تفەنگیان وەک یەک خستەگەڕ سوور و مکوڕ هاتنە پشتیوانی. خاڵەمین دەستی هەژار هێمنی گرت و هێدی، بوونە سەر قافڵەیەک بۆ غەزەل و گۆرانی. ئەی ڕەقیب دەنگی هەتا لووتکە دەچوو کازیوان، ئاودرا گوێم بە گوڕە و هەوهەوی سوار چاکانی. قەڵەمی نووسەر و گۆڤار و کتێب ڕۆژنامە، هاتە دەر ترسی نەمابوو بکرێ زیندانی. قۆڵی هەڵماڵی کوڕ و چیژی لە گوند و شاران، هەر لە ماکۆوە هەتا ئەو پەڕی هەورامانی. باوەشی کردەوە بۆ شێرە کوڕاونی گەرمێن، تاوەکو بێنەوە ئامێزی چیا و کوێستانی. خەونی دەستکردی سنوور پوچەڵ و بێمانا بوو، ئەو دەمەی تێکی شکاوند شێرە کوڕی بارزانی. هاتن و بوونە یەکەم هێزی بە هێزی کۆمار، دوژمنم کوێر بوو لە داخاون و نەما ئیمانی. ئێستا ژەوڕێیە کە پێشاونی منی دا قازی، گیان بە شانازی لە پێناوی دەکەم قوربانی.